بینەرانی ئازیزی گەلی کوردستان سڵاوتان لێ بێت و ئەم کاتە هەموو کاتێکتان باش خۆشحاڵین کە ئەمڕۆژ بارمەتی هاوکاران و کۆمەڵێک بڕکەوە بابەتی جۆراوجۆمان بۆ ئامادەکردوون بەو هیوایی کە بەدڵی هەموو لایەکتان بێت و سوودێک لە پرۆگرامەکە ببینن و هەموو لایەکتان لەش ساخ و تەندروست باش بن. خۆشویستان هەروەک هەمیشە و هەموو ڕۆژێک کۆمەڵێک بڕکەوە بابەتی جۆراوجۆمان بۆ ئامادەکردون و تەوەرێکی سەرەکیشمان دەبێت کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین و ڕاستەوخۆ دەسەکەین بە گفتوگۆکردنی ئەمڕۆمان. ئەوش باز لەوە دەکەین کە چۆن لە ڕێگەی یۆگاوە کۆنتترۆڵی تۆڕەبوونمان بکەین. ئەڵبەتە سپۆڕانی دەرونی یا خودڕایەنەرانی گەشە بێدانی مرۆی زۆر باسییان لە تۆڕەبوون کردووە، بازە هۆکارەکانی تۆڕەبوون کردووە، باسییان لە ڕێگە چارەکان کردووە کە مرۆڤ چۆن بتوانێت زاڵوێ بەسەر خۆیدا و کۆنتترۆڵی تۆڕەبوونی بکات. بەڵام ئێمە ئەمڕۆ ئەمانەی لە ڕێگەی یۆگاوە بازەوە بکەین کە ئایا چۆن دەتوانێت لە ڕێگەی یۆگاوە کۆنتترۆڵی تۆڕەبوون بکری. هەڵبەتە یۆگا هەتا ئێستەش یان بڵین زانستی یۆگا بە جۆرێک لە وەرزش ناو دەبرێت و هەندێک کەسیش بە ناوی دەبات کە کۆمەڵێک ڕاهێنانی جووڵی و جەستەیە کە ئەرامی باڕۆح دەبەخشێواتە کاریگەری دەبێت لەسەر دەرونی مرۆڤ و لەسەر جەستەی مرۆڤ. اینجا ئەمە ئەو خاڵەیە کە ئێمە ئەمڕۆمانەوێت جەختی لەسەر بکەینەوە، گفتوگۆی لەسەر بکەین لایەنە دەرونیەکەیەتی. هەبەت مرۆڤ ڕۆژانە لە ژیانی ڕۆژانەیدا دووچاری تۆڕەبوون، ترس، قەلەقی دەبێتەوانێ. بەڵام ئەو خاڵەی کە ئێمە ئەمڕۆمانەوێت زیاتر گفتوگۆی لەسەر بکەین تۆڕەبوونە کە چۆن بتوانین لە ڕێگەی یۆگاوە کۆنتترۆڵی تۆڕەبوونمان بکەین، ئەو هەنگاوانە چین کە دەتوانرێت ئەنجام بدرێت، ئەو ڕاهێنانە جەستەییانە چین کە دەتوانێت ئەنجام بدرێت وا دەکات کە تووڕەی لە مرۆڤدا کەم بکاتەوانێت. هەڵبەتە تووڕەبوونەکان یاخود ئەوە تا کاتیە و لە ناکاوە بۆ هۆی شتێکەوە کەسە کە تووڕە دەبێت لەم حاڵەتەدا چۆن کۆنتترۆڵ دەکرێت و ئەو کەسانش کە تووڕەبوونیان درێژخایەنە یاخود هەمیشەیە یان ئەوە تاڵی کەسێکە کە سروشتی کەسەکە خۆی وایە، کەسایەتی وایە، کەسێکی تووڕە و عەسەبیە، لەم کاتەدا چۆن و بەش شێوازێک دەتوانێت کۆنتترۆڵی تۆڕەبوونی خۆی بکات. گفتوگوی زیاتری بابەتەکە دەکەین لەگەڵ مامۆستا مەحموود شێرزاد کە بەڕێزیان ڕاهێنەری یۆگان. مامۆستا مەحموود، بەیانیت باش و بەخێراتی. زۆر سوپاس. پێش ئەوەی کە مامۆستا مەحموود بچینە سەر هەنگاوەکان یاخود شێوازی کۆنتترۆڵکردنی تۆڕەبوون، پێم خۆشە لەوە دەست پێ بکەین لە زانستی یۆگادا چۆن باز لە تۆڕەبوون دەکرێت یاخود چ کاتێک تۆڕە دەبێت، مرۆڤ بۆچی تووڕە دەبێت؟ بابزای مرۆڤ بۆ تووڕە دەبێت؟ ڕشەی تووڕەی چێ؟ ئەوەی کە لە یۆگادا باز دەکرێت بریتیە لەوەی کە یۆگا وەکو ڕووناچێک وایە، وەکو چراک وایە کە تیشک دەخاتە سەر شتەکە، شتەکە وەک خۆی چۆنە وا دەرکەوێت. لەبەرەوە یۆگا زۆر بە دەقیقی زانستێکە، زۆر زۆر بە وردی بە دروستی دەسێتە ناو حاڵەتەکانەوە دایان ناسێ، ئەوە دوای کە ناسینی دەزانێت کە چۆن ئەم حاڵەتە کار لەسەر ئەم حاڵەتە بکە یا کۆنتترۆڵی بکە یان نەیهێڵە یا پەرەی پێ بدا بەرحاڵ. ڕیشەی سەرەکی هەیە تووڕەبوون و ڕیشەی لاوەچی هەیە. ڕیشەی سەرەکیەکەی ئەوەیە کە ڕیشەی هەرە سەرەکیەکەی ئەوەیە کە دەگەڕێتەوە بۆ دەرک و تێگەیشتن و دنیابینی و لێکدانەوەی کەسەکان، یعنی ئەو باوەڕانەی کە کەسەکان هەیەنە، ئەو دەرک تێگەیشتن و لێکدانەوانەی کە بۆشتەکان دەیکەن، ئەوانە ڕیشەی سەرەکی تۆڕەبوونی ئینسانەکانن. بۆ نمونە هەموو کەس لە حاڵەتەکان، لە دیاردەکان، چ شەخصی چ گشتی، بە زۆرێک لە زۆرەکان بە تێگەشتنی خۆی جۆرێک تێگەشت، یانی تێگەشتنیی کۆنکرێتی هەیە بووی و کاتێک کەسێک یا ڕووداوێک ڕوودەدا لەگەڵ تێگەیشتنەکەی ئەو ناگونجێ، لەگەڵ دەرک و بیرووباوەڕی ئەو ناتەوە، ئەو کەسە لەسەر ئەم حاڵەتە تووڕە دەبێت. لە حاڵێکدا مەسەلەن بۆ نمونە لەسەر مۆزوعێکی تر هیچ دەرک و تێگەیشتنێکی نییە، باوەڕی پێی نییە، بۆی مهم نییە، ئەم شتە چی لێ بێت چی لێ نەیە، خەڵک لەبارەوە چی بڵێ چی نەڵێ، ئەو تووڕە نابێ، هیچ هەڵوێستێکی نییە بووی. لە نەتیجەدا زۆر زۆر سادی مۆزوعەکە، من نامەوێت زۆر بە دەستەواژەی یۆگا یا دەستەواژەی عیلمی قسە بکەم، دەمەوێت بە زمانێکی سادە قسە بکەم. ئەویش ئەوەیە کە ڕیشەی سەرەکی تۆڕەبوونی ئینسانەکان بیرکردنەوەی ئینسانەکانە و دەرک و تێگەیشتن و باوەڕی ئینسانەکانە. ئێمە گە بمان هەوێ تووڕە نەبین، دەبێت کارێک بکەین
که تقریبا لیکدانه و من کنترل بکنی. یعنی چون ایما لئیما دا دوشت هی یکی کن پیدا کتری ذهن یا بزمانی عام یعنی خلق میشک و یکی کن هوش یا آگایی باشه ذهن پنتایی که بیا سنوره و سنوره کانی تقریبا دتو عملا بخلاص سنوری ام گردونه مثلا بولم نستاتو لیر دانشتو یخ بینران کستا جوان لمخصه یک لحظه تصور بکن مثلا تصوری گردون دکن میشکن باوش به همو گردون داده که یعنی همو گردون لنا میشکن ده بیا نده بیا و داده بیا که سنوری ام ذهنه سنوره چی زور زور فراوانه و ذهن انسان اما ذهنی شخصی معنی ذهنی تاکسی معنی و ذهنی یونیورسال و گشتی معنی ذهنی گردونی معنی ام ذهن شخصی ما پر کرده تو به هنده کشت باشه؟ هنده بیرو باور بله و هنده تصور هنده دابونه تو خوخده و هنده عادت و امانه پر ما کرده تو به معنی هر یکی بله. امانه شونی خوی شونی خویه و لسر اساسی امانه نست من پروگرام ده بی و کنست من پروگرام ده بی لسر اساسی اوانه ای من رد فعل نشان ده دیم باشده کن یعنی بون مناقصه یک ده بی سی کواتا ما مسلم محوید اتو لیم گربه تایی باشا که قصه یک ده بی سی قصه یک ده بی سی لسر اساسی اوشتانی کلمش که خود ده داد ناون او باورانه و دنیا بین و تصوراتانه تو رد فعل دشکرده و نشان ده دی باشا بو دشکرده و نشان ده لبرو که لیک دانه و دکی مشکی ایم ورده گره وردگری مرحله یکمی میشه گور گرتنا میشه که مکز وردگری ایمن وردگری تو وردگری اتوای خلق وردگری باشه ور گرتن شتی چی سروشتیه شتی چی گردونیه لازل و تعبت هبو تشبیه کز نتوانی کاری بکن میشه که ور نگری باشه بله بلام دوی ور گرتن هنگاوی دو همی ام پروسی شکل گرتنی میشه که روده ده اویش لیگ دانه و کردنه اوشتی که تو ورد گرتو بجوری او پیورانی که حتن لیچی داده ایتو باشه؟ لیچی داده ایتو لیگدانوی بوده که لیگدانوی با کرد پروسی سه همی شکل گرت نیمیشه دست پیدا که بریار داده ای لسری بریار کشد لسر اساسی اوی که پیت باشه یا پیت خرابه لسر اساسی اما هنگاوی توارم و کتایی شکل گرتنی میشه دست پیدا که تشکرده و نشان دانه یعنی اگه پیت باش بی خوش دبی اگه پیت خراب بی نه خوش دبی که وقت ریشه تشکرده و که کامه لیک دانه و که تو رایی چیه؟ تو رایی تشکرده و تشکرده و باشه؟ تو رایی تشکرده و تو لیک دانه و بو حالتیک بو دیاردهیک باشتی که دو کلی رگای او پینز هسته و داخلت بو باشه؟ ابوی که وضع بشته که زور روم بیه بله مرو بکن روشانه لرگای پینس هسته و برده کون باشه؟ هستی بینینه هستی بیستنه درسته. هستی بون کردنه هستی تام کردنه و هستی برکوتنه لمس بله باشه؟ ایما بو هموی اوانه پیوری شخصی خو منه او پیورش اکتسابه ور مانگردو لخیزان لپرورده لکوملگا لناوچه ور مانگردو کشتی اگر رجای اون پیانس است و دی، دگل پیورکی ایم نگونزه ایم، لیک من دعای و دگل پیورکی ایم نگونزه ایم از دکین تشکر دو نشان دادین، دگل پیورکانی ایم گونزا تشکر دوی خوش نشان دادین، آرام دبینو، نگونزا تشکر دوی ناخوش نشان دادین، تو رد بین. بو او تو رای نمینه. اما وکو چون بلای کاریگری لسر کسکه که درست کرد. درسته؟ ای اگر دو کس لشونه که بونمونه دو کس دنگ دنیان هبه کسی که لم لاوه گویل دنگ دنی اوان به ایا ام تو ربونه اگوازره تو با ام کسی که گویلی یعن بلی کاریگری ابید کردانه و ابید یا خود به هر رگه به اگوازره تو با او کسی یا خود نه پرسیاری چاکه اما اگر سیر که بمرجک ده گوازره تو باشه بمرجک ده گوازره تو یا کاریگری دبیر سر ام کسه که ام کسه هوشی بره تسر ام تو رایه باشه؟ اما هوش من بری نه سر چی؟ سر تا بس ایوام کردیم بله اما ذهن من هی؟ دقل هوش دقل آگه ذهن که اوم ام گورپانه بیس نوره که ام اشتکن من تیده دادنین و تاریکه هوش که ام گلو پر رو نکنه هوش که
کە دەناو ئەو زیهنەدا ئازادە باشە و دەستێتە سەرشتەکان و ئێمە لەو شتانە ئاگادار دەکاتەوە کە لە زیهنماندا هەیە باشە و ئەم هۆشە ئەم هۆشە یا ئەم ئاگایی ئازادە بە کەیفی خۆی دەگەڕێ من و تۆ لێرە دانیشتوین مناقشەیەک دەکەین یەکێک لەولایە ئەگەر هۆشی بێنێتە سەر ئەو مناقشەی ئێمە ئەم جەوە ئەم کەشو هەوایی کە لە نێوان من و تۆدا لە مناقشەکەدا دروست دەبێ یەکسەر هۆشی دێتە سەری و دەیگوازێتەوە بۆ ئەو و ئەویش دێنێتە ناو هەمان پرۆسەوە یعنی لەوێ ناخۆش دەبێت ئێستا مەسەڵەن بۆ من خەڵک لە ماڵە خۆیان دانیشتن جوێ لە ئەخبار دەگرن و ئەخبارش بەداخەوە هەمووی خراپ و ناخۆشن یەکسەر جەوی ئەخبارەکە جەوی نەفسی سایکۆلۆژیای خەبەرەکە یەکسەر دەگوازرێتەوە بۆ شەخسەکە لەبەرچی لەبەر کەسەکە هۆشی خستوەتە سەر خەبەرەکە اینجا ئێمە گە بمانەوێت ئەم پرۆسێ بگۆڕێ دەبێت چی بکەین باشە دەبێت چی بکەین ئێمە نابێ شەڕ لەگەڵ مێشکمان بکەین کە تووڕەی تێدایەتیانێ دەبێت ئاگامان لێ نابێت هاوسەنگی مێش تێکدرێ ناتڕاستە ئەوەی کە ناهاوسەنگە هۆشە نەک مێشک باشە ئەوە کەم کەس کەم عیلمەوە دەزانن ئەوەی کە ناهاوسەنگ دەبێت هۆشە هۆشەکەیە ئەوەی کە سەرگەردان دەبێت ئەوەی کە تووشی سترێس دەبێت ئەوەی کە قەلەق دەبێت ئەوەی کە باشە وا دەکات کە تۆ تووڕەبی هۆشەکەیە و ئەو لێکدانەوەکەت ئیش بە هۆشەکەت دەکات لێکدانەوەکەت دەرکی تێگەیشتنەکەت باوەڕەکانت ئیش بە هۆشەکەت دەکەن تۆ باوەڕ بەوە دێنی کە لەم ڕۆ ببی بە کەسێکی مەسەرەن مەسیحی هۆشت دەچێتە سەر مەسیحیەت لەو ڕۆ باوەڕ بەوە دێنی کە دەبێت کار لەسەرەوە بکەی کار لەسەر ئارامی بکەی هۆشت دەچێتە سەر ئارامی باشە خەڵک بۆ زۆر تووڕان یەکەم لەبەرەوەی کە بۆ هەموو شتێک لێکدانەوەی خوانیان هەیە لێک دەدەنەوە دووهەمەوەی کە زۆر تەمرین مرۆڤ بە ئام وایە مامۆستای یاخودەوە تا کورد زیاتر وایە ئەم لێکدانەوەی تێدابێت بنیەتی مرۆڤ بنیەتی مرۆڤ وانە بنیەتی مرۆڤ وانە بەڵام لە هەمان کاتدا ئەم حاڵەتە کە مرۆڤ زیهنی خۆی و کارکردی زیهنی خۆی ناناسێ و نازانێ لە دەرەوەی زیهن شتێکی هەیە بە ناوی هۆش و ئەو هۆشەی بارودۆخی ئەو دیاری دەکات لەم لەحزەیەدا ئەمە جیهانە یعنی هەموو میلەتانی جیهان لەو عیلمە بێخەبەرن یعنی خۆیان ناناسن زیهنی خۆیان و کارکردی زیهنی خۆیان و حتوەها ئەو هۆشە ناناسن باشە و هەموویان ڕۆژانە لە چوار قۆرمەی دنیا تەمرینی چی دەکەن تەمرینی سترێس دەکەن بەبین کە خۆیان بیان هەوێت تەمرینی تووڕەبوون دەکەن ئێستا مەسەڵەن بۆ نموونە خەڵەکەیە ڕێژەی تووڕەبوونەکەی وەک تۆ لەسەرتاوە باس کرد هیوایە بەدائیمی تووڕەیە لەبەر ئەوەی کە بەدائیمی خەریکی لێکدانەوەی جۆرە و جۆرە و بەدائیمی هۆشی لەسەر لێکدانەوە و تووڕەبوونە و لە تووڕەبووندا بۆتە ئوستاد بۆتە مامۆستا ئەو کەسە بەدەست خۆیەتی ئەگەر وابێت یان وانە بێت بەدەست خۆیەتی دەتوانێت هۆشی بگوازێتەوە دەتوانێت لە ڕێگای چیەوە ئەم کارە بکەن لە ڕێگای گۆڕینی هۆشی لەسەر شتە لەسەر مەسەلەن ئەف بیرۆکەی نەگەتیڤ هەڵگرێ هۆشی بێن سەر بیرۆکەی پۆزەتیڤ باشە مکانیزمێکی زۆر ئاسان هەیە بۆ ئەمە ئەویش ئەوەیە کە ئینسانەکان مرۆڤەکان ئێمە هەمومان ئاگامان لەوە بێت ئەگە شتێک ڕوودەدا ئاگامان دەبێت تەمرین بکەین لەسەرەوەی کە لێکدانەوەی بۆ نەکەین کارمان بۆ نەبێت کە ئەو شتە باشە یان خراپە باشە بۆ ئێمە بە سوودە یا زەرەری هەیە بەجی ئێمە یا یارمەتیدەری ئێمە پێمان خۆشە یا پێمان ناخۆشە لێکدانەوەی بۆ نەکەین تەمرین بکەین لەسەرەوەی کە لێکدانەوەی بۆ نەکەین بۆ چونکە ئێمە کاتێ لێکدانەوە دەکەین بۆ شتێک هۆشمان دەچێتە سەر ئەو شتە ئەو شتە هەر چیەک بێ ئێمە دەبین بەوە ئەگەر باش بیان خراپێت باش بیان خراپێت باشە کەواتە ئێستا ئەگەر باز لە کۆنتۆڵی تووڕەبوونەکە بکەین میکانیزمەکە چی دەبێت یاخود هەنگاوەکان چی دەبێت ئێمە چی بکەین بۆەوەی کە زاڵبین بەسەر تووڕەبوونی خۆمانە ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین کە کاتی بێت بۆ نمونە کەسەکە لەسەر خۆیە بەهۆی ڕووداوێکەوە یاخود بەهۆی شتێکەوانێ لە ناکاو تووڕە دەبێت چۆن بتوانێت زاڵبێت بەسەر خۆیە کۆنتۆڵی خۆی بکات ڕێگاکان چین ئەگەر لە ڕێگەی یۆگاوە بێت یاخود لە ڕێگەیەکی دەرونی بێ بە ئامباسی کرد
بقشتي بو اوي كسكا بتواني بقاتا او مرحله لا كنترول كردني حستكاني وكنترول كردني مشكي دبي يكمشت فيري تركيز بي فيري تركيز بي و بتواني هوشي كوكاتوا حواسي هستكاني كوكاتوا مشكي كوكاتوا و بماوي بتواني هوشي لسريك بابت راقري يعني اويكا وادكا كإنسان كان زو بداوي حستا نيجاتيفا كان يا حستا بوزيتيفا كان فرقناك ببن اويكا تركيز يعني تركيز يعني ضعيفة تركيز يعني لاوازة ودبي كارب كنكا تركيز يعني بقوة بكن بس تركيز بهيز دبي بشي باشا تكيني شي زور اعصان يوغا بقشتي همو مرحلة كاني كان لسر او دكا كتركيز بيز بكا لراسي دا يوغا زانستي زانستي جامع ومانعي ذهنو ناسيني ذهنو كار كردي ذهنو بكار هناني ذهن مروه بكان زيقل الزهن هيسي ترنيني اما وسيليك ما بدست الناوي ذهن اما بو وسيلية الدشين هموش تك بودك سردكوين بيارمتي او سردكوين شكز دخوين بهوي استفادنا كردن وخراب بكار هناني او شكز دخوين چشیک من بودی تپیش او به هوی ناسینی او خراب بکارهنانی او چشیک حل دکینی یا بسر چشکان ده زال نبین به هوی به حس کردنی او کوکرنوی او لترکیز دابونی او که ایمه دتوین بسر چشکان ده زال بین یا بسر هستکان ده زال بین یا بتوین هستکان من ریبری بکن بله. اما نه همو یعنی انرژی اگه تو میشکی چی لعوازت هبه پرشو بلاوت هبه نتوانی اداره بون من بیکردن و کند بکی نه تو این اداره هست کند بکی که وقتی یک کم شد که ایم دبی بیکن چه یک کم شد آواه که ایم دبی فیر بین چون لترکیز بین چون ترکیز بین چون و بکن که همیشه بتوانین لانی کم لترکیز بین هر انسانیک هر انسانیک لهر بارودوخک ده لترکیز ده بیه ام بارودوخه باش بی آخره بی او کس ناب علیک خوی موضوع که تركيزة که وز یوگر زانستی تركيزة زانستی ذهن و ناسی تركيزة باشه ما وسام خوی اگر کسیک هز بخوی بکات که تو ربوا اما یارمتی دربوی که بتوانی آسان تر کنترولی خوی بکات لطور ربونه که باش به تو کمی بکات ها دقیقا استا با پید بلام پیش اوه هنگه زور جار هنده کسی هی که تو رشته بی کپیلی بود تو رابی، آن تو رنبوم. یعنی حس بخوی نه که تو ربو. راسته کی؟ اما سی تو رای بابتم بلم. تو رای هنده زار به شکلی حالتونو هناسبرچیو دشکر دوی نام عقلانیو. بله. آو عنده در نکره. به شیوی تر در دکره. مثلاً کسی که حس به ورسی دکه، حس به بیتاب. حسب هلاشي دكا حسب مثلا برسيتي دكا مثلا بونمونا حسب ودكا برا واز بين برا بخو بياسيك بكا مثلا بم رقانة در دكا يعني الشوازي هناسش بلا كاريجري هيا بلا كسا كشوازي هناس كتورة دبي شوازي هناسي خيراو كور دبي تو هناسا برشي توشي ناسا برشي دبي اكثرين او كسانا من زورم لوانا بيني وا لوانا مزور بيني وا زور توربون لخوان نازاني وكا توران بتون كتوري كيان لريقي نشان باوكان ونشان الناس راوكاني توري كامو كزل الدنيا او نشانان دناصي لريقي او درناكبه لريقي تلو دردكبه لريقان وكا باسم كرت باشا لريقي او عانو دردكبه او كسانا واو كسانش كا نشان كانيان او نشان باوانان دبي تشيب كان بو اوي بتوان كنترولي ام توري كان توري يا هر هستي چيتر وبتهبت استك بس توري دكين تي في نيجاتيفي هي تي في بوزيتيفي هي تي في نيجاتيف كيس تي في نيجاتيف كي او يك تو باور بو بيني زي كب سنت جرينغ او موضوع تو قناعت بو بيني باور بو بيني كتو كسي چي توري ولا بنرته واي وهي ستاري چيني يا باور بو بيني كتوري بشكل لسرشتي مروف كتو باور بو هنا يعني اتو اذنت با حالتك بحستيك اكتسابي حستيك وهمة
داوه ببي به حقيقتي تو وببي به تو ولو بتوا لو بتوا او تو كنترول بك باشا ايما يكم شد دبي تشيبكين يكم شد دبي باور مان بقورين لسر وشتانا باشا و لرغي قوريني باوركا تشيبكين ديوي بوزيتيفي تو ريكا ببينين دیوی پوزیتیوی تو ریاکه چیه؟ دیوی پوزیتیوی تو ریاکه اویه که ایمه هل وسته بکین لسر تو ریاکه هوش من بینی نسر تو ریاکه تو رایی تحریکه لشون یکه که تحریکه ایمه لی بی خبرین باش ذهن و ذهنش ابعادی هی خود آگایی و ناخود آگایی هی باشه؟ او هوش بینی نسر ام تو ریاکه بس اما چونه کرد ماموستا؟ كت زور عصانه كتوربوي بزانه كتوربوي باشا بزانه كتوربوي باشا هوش دبينا سر توريكت خوش بختانا ام بروسيا تحدي زول عم دداته وك سري كسك سر دميني كسك كسا سوبرايز دك لما وي سي ثانيه بو يك دقه كسك دتواني ام حالتي هل قرينيتو باشا ام انرجي لاي مدام حصل لاي مدام كبتوريه تسراوه بلا باشا بتوريه تسراوه دقلكو دبيبه بينري دبيبه تماشاتي يكسر دس حل دقرته برو ارامي دقرته برو مركزي خوي بلا باشا اويك خراب الانسان كان دا اويك بهوي باور خلطه كان معنوى ايما بهوي باور خلطه كان معنوى ايما تو ریکه آزاد دکین لی دکرین بردوان بی بله و لی دکرین ام تو ریه همیشه لگو من بی و تا او کاتی که امتی داده بین با مثلا با نمونه اگر ماوی اکتو ربین خناعت باو بینین وکو فشتی باسم کرد با ما باو بی که تو ری بشکل سرشتیه ماوی ایمه لبن رتو وین لبنیاد وین ایمه تی داده بین با پروفیسور زور شهر زاده بین لتو ربون درسته و ها؟ درسته تی داده بین با كسي زور عبقري لمبوالدة بهالحال أما يشتغ لقانون كان الزهنة هاشتغ زور جباركيتوا زور بيستبه وتيدا زور شعر زادبي باشا خلق يستيك بعام لولاتين روشالاتينا ورعص بتايبتي ولدنيا بقشتي بتايبت لمسلم ذاك السدني ستريسا زور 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 شعر زال لتورابون لزو تورابون إيوه كزور تمرين يقردو بله كزور ناشارزان لهيمني كزور ناشارزان لآرامي كزور ناشارزان لدركوتيكيشني ورد بله ايوه يكا تمريني نكر بيه تمريني نكر باشا وروش انا كاتش فمتلوش يعني سريوه لرغي هناسدان او هيج تكنيكي كيا تكنيكي هناسدان كواب كات توري كم كاتوا هناسا هر خوي يك دوري كامل هناسا بلا يكسر لا كماوي شي زور كزور كمش لا خانيه يكسر كسكا ارام دكاتو كاري كريبي يكسر كاتيا مثلا بون منا حصتي كتبرزي ونسمي دكا يكسر هناصري شي هي من هالمشا یک توز رای گرو با آرامی بیده درو یک سر هیمن دویتو تو اگر ام یک دور هناسه یک دور هناسه بریتی لحلمجینی هیمن دبید یافراگمی هناسه هلمجین سکت برز کاتو یک توز رای گرتنی و با آرامی دانه درو یک توز رای گرتنی لدرو اما یک دوری کاملی هناسه و تو اگر بوماوی ده ثانية هوشت بس لسر ام بروسه يبي و ببي بهناصد نك جاو ديري بكي بلو دستماش انا قريوه باشا نقوي كجاو ديري هناصد بكي ببي بهناصد سون كل اساس دا ايما برحال يعني ايما هناصيني تر درسة استا هناصد قطع بي تر تاو باشا تو هناصدي و بوماوي سي ثانية هول بده هناصد بي يعني دقال هناصد لوحدة تابي باشا هوشت لولاولاوه بقرني توسر هناصد
لو كاتيا كتو دتوي هوشت بتوي لسه هنعصب بيه سونك زور تمرين تقدر تسلكه هوشت بردا بشرو بلابي هوش تراته بوشت كانيتر قيسي اكو تمرين زور تقدر صالحه تمرين تقدر هر تركي هوش بولاي دانشت برا استيش دروا بلعم جوازه كله ده استيتو التمرين يك تسبيكر دو بويكا ديسان هوشت پروردك يتو نراب واملاولا بيتو بون منسر هناصه هر كروي ديسان ورو سر هناص هر كروي ديسان بيه نو سر هناص هر كروي ديسان اوكات تربونه كان امنه بلا باكشي جرين باس بكم او جوي كتو لما وي 21 كروش داو كاربكي لما وي 21 كروش داو كاربكي نست بروجرام دكيتو وكاسي قال لما وي 22 لما وي 21 كروش دا ام كاربكا ام 21 كروش لكاتي تربونه بي على كاتي اسايا فرقناك باش فرقناك استعمل يما لم لبيجي ماليو جاي هنا صح ولا قناة يوتيوب خومن فيديو من هي هر لم دوسي روشو ده فيديو هيكم بلاو كردو توا بله زور زور گرينجا و پیش نیار دکم هاوران سردان يوتيوب کب کن و بتابت ام فيديو تازه ای که بلاو كردو توا يشي 2022 بلاو كردو توا جو لم فيديو بگرم مثلا بقول من استا ام فيديو کمالك بنما باستك باشا بنما جهاني باستك صي شخصي مني بنما جهاني باستك هر کس 21 روز جولم ویدیو بگیره و هم روز او دوباره کاته دوباره کاته و ام معلوماته هوشی بسیت سری و دوباره کاته و نستی خوی پروگرام دکه ولو بتوه با پروگرامی چی جاواز دشی سیر که استی انسان کن با عام لدر وی خویان با آرامی با مرتاحی با بختواری با چش با امانه دکرن لحالت دا امانه همویان لچون همو يعني لنا وون وأو كاتش تجربة ذكرين ككسك التركيزي هبه وهوشي لدستي خوي دابه وخوي إيش بهوشي بكا بلي خوي بيبل بسية السرسي ونسية السرسي دستكان خوش بيت ماما سامحمود زور زور سپاس من دو من کردی زور سپاس با تواوی زن یاری و رین مکانت زور سپاس با ماما سامحمود شرزد که برای زیان رایلری یا گن سپاس بایی کلمشه پروگرام نگل متا اماده بویم